او کاتستان باش بینوانی خوشویسی کمر تیوی برازان خوشحالیم لبرنامه کسی پرسی کرد به وی خوشوی شد بینو خوشویستان لبرنامه ام جارمان در میوانداری برایز که عرف باوزانی سروکی پارتی سربستی کردوستان مکر به هیوهش ایو تا کوتایی برنامه لگل من بین توری برنامه ام جارمان بزیادتر لسر روشالاتی کردوستان حول دین خصب کن و هروها پرسی کرد لناو سکده و بطایبت لسطح جهانیش ده به هیوهی ببێت تەزیگای سوود و ڕەزامەندی گشت لایەکتان لەگەڵمان بن بۆ ئەو چاوپێکەوتنا بەڕێز باوەزانی و کاتت باش بەڕێز باوەزانی پێم خۆشە بۆ پرسیارە دەست پێبکەم کە ئایا دەکرێت ئێستا بڵێن پرسی کورد بۆتە پرسێکی گرنگ لە ڕۆژهەڵاتی ناوین بە تایبەت لە جیهاندا بەڵێ بێگومان لە ڕووداوەکانی داگیرکردنی داعش لە ناوچەی موسڵ و ئاوهاب پاشانیش هاتنی بۆ شنگال و خۆڕاگری گەلی کورد و پێشمەرگەکانی کوردستان و گەریلاکانی کوردستان لە ئاست گرووپێکی تروریستی جیهانی کە جیهانی هێناوەتە ژێر پرسیارەوە وە تەواوی جیهانی سەرقاڵ کردووە ئەو خۆڕاگریە سەلمانی بە جیهان کە بەڕاستی گەلی کورد گەلێکی ئاشتیخوارن گەلێکن دژی تروریستن گەلێکن لەگەڵ سەربەخۆیی دەوڵەتی مات خۆیان هەبێت لە ڕۆژهەڵاتی ناوین نەک کێشەنین بۆ جیهان بگرە باشتری ناوەندی ئاشتیشن بۆ جیهان باشتری پشتیوانی ئاشتی و ئارامین بۆ جیهان بەڵێ بێگومان دەتوانم بڵێم لە ئەو ماوەیم هەژمانە بەقەت هەشتا ساڵ گەلی کورد لا جیهان ئاچووەتە پێشەوە جاران زۆر بە زەحمەت لە وڵاتانی ئەوروپای ئەمبارا کاڕ و کۆڕ و کۆبنەوە چالاکیێکمان دەکرێت کرابوو هۆی کە کەسێک تاکێکی ئەوروپی تێبگایەمە کوردینەوە کێشەکەمان چیە و بە هەزاران کاغز و لافیتەمان کۆپی دەکرد و لە شەقامەکانی ئەوروپا بڵاوانەکردەوە بۆی خەڵک تۆژە کورد بناسێت بەڵام ئێستا زۆر بە ئاسانی ناوی کورد و مێژووی کورد و خۆڕاگری کورد چۆتە نێو هەموو تەلەڤیزۆن و شاشەی تەلەڤیزۆنەکان ئایپادەکان ئایفۆنەکان موبایل تەلەفۆنەکانی سەر تاسەری جیهان ئێستا لە هەر تاکێکی جیهان بپرسە بڵێ کورد چیە پێشۆگە چیە بۆ خۆڕی خۆشحاڵیەوە دەزانێت و ئەو پەڕی دڵسۆزی خۆشحاڵی خۆشی پێشانەدا بۆ گەلی کورد بەڵێ کاگ دەکرێت ئێستا مقایسەی بکەین لە
دیپلۆماسی ئێستای کورد و لە پێشوودا ئەوە ئێستا بەم شێوەی کە جەنابی باسی یەکەی دەبێت دیپلۆماسی کورد زۆر موفق بێت یان ماوە کاری بۆ بکرێت. دەژوان کوردی کێنە و کێشانەی هەر لە سەرەتای شۆهیب و بەڕاستی نەبوونی لۆبێکی چالاک بووە. من زۆر جار باسم کردووە ئێستا لە زۆربەی وڵاتان هندێک نەتەوە هەن کە لۆبەکەیان بەناوبانگە کە چالاکن بۆ نمونە لۆبی فلەستینی لە هندێک وڵاتی ئوروپی و عەرەبی وبانە چالاکە لۆبی ئیسرائیلی لە ئەمریکا بینی زۆر چالاکە و مسەیتەرە بەسەر سیاسەتەکانی ئەمریکا لە ئاستۆ هەڵاتی ناوین لۆبی فارسەکان تا ڕادێگرە ئەمریکا چالاکە بەڵام کورد ماوەیەکی زۆرە بەهۆی ئەوەی کە بەداخۆخرا حیزبی و هەروەها دەستی ئێوەدانی وڵاتانی دراوسی وای کردووە کە کورد دەنگی لە دەرەوە یەک نەبێت بۆ کاری هەموو بوو کە کورد لە دەرەوە بەداخەوە حاضر بێت کە کوردەکان هەموو یەکدەنگ بتوان لۆبێکی هاوبەش دروست بکەن. سەرڕای بوونی ئەم بۆشاییش کورد لە دەرەوە چالاک بووە بەڵام چالاکیەکە بە چوارچێوەی حیزبی و ئەولایی بووە. تا ئەم دوادوانیە کە ئیمکاناتی حکوومەتی هەرێم تا ڕادەیەک باش بووە لە دوای پرۆسەی ئازادی عێراق لەو ڕێگەوە تۆیون نوێنەرایەتی حکوومەتی هەرێم بکرێتەوە وانوان نوێنەری حکوومەتی هەرێم لە یەکێتی ئەوروپا بکرێتەوە. ئەمانە تا ڕادەیەك ئەو بۆشایی و لۆبی کوردی هەبوو بەتاوەتە لە نێو یەکێتی ئەوروپا خەریکە نامێنێت وا خەریکە لە چەندین دۆست لە ناو یەکێتی ئەوروپا بۆ کورد دروست دەبێت لە ڕێگەی ئەو لۆبەوە. بەڵام لەوە گرنگتر پێویستە وا پێویستە لۆبیەک دروست کرێت کە وڵامبەر و وتەبێژی هەموو بەشەکانی تری کوردستان بێت لە دنیای دەرەوە دوو لە کاروباری حزبیاتی کۆمکاری کوردی دروست کرێت. لەو کۆمکارە داتوانێت هەموو ڕێکخراوەکە کۆکرێتەوە کە بەداخەوە چەند جار هەواڵ دێت کۆنگرێی نەتەوەی بگیرێ سەر کۆتوو نابێت. بەڵام پێویستە زۆر شتی کاری جددیتر بکەن چون ئێستا دنیا وڵامبەری کوردە ئێستا کورد بێنێ دنیا بەلای کوردەوە دێت جارە بەرەوەی ئەمە ئەم بۆشایی هەبووە بەڵام دەوێت بکرێەوە لە وەڵامی پرسیارەکەش بە کوردی ئێستا دیپلۆماتی دیجیاو زۆر باش گۆڕاوەوە بەرەولای کوردەوەیە وە لە بەرژۆندی کوردایە کوردیش هەنگاوە نیە کۆنجە خۆی دەگام ئەم وەختە دروست کرا. بەڵام هەستەکەین جارەبان کێشە دروست دەبێت بەداخەوە دیسانەوە جارەبان لەو کاتە گرنگانی کە سەرکەوتنی مەزن بەدی ئەکرێت لە کوردستانە لە باشووری کوردستان بە تایبەت هندێک شەڕی تۆڕە کۆمەڵایەتەکان ئەبینی هندێک شتە بینی کە ئێستان پێی بێتاقە دەبێت هیوادارم ئەوانە نەمێنێت بنبڕ کرێن و حکومەت هەرێم یاسایەکی هەبێت بەناوی یاسای بەرژەوەندی نەتەوەیی. زۆر جار بەرژەوەندی نەتەوەیی لە ذاتی بێ بەسەر نازان هندێک ئازادی بەیان و خەڵک لە پێیجەکە بەناوی ئازادی و دەستا بەرژنی و بەتەشیر و ژمارە شەهیدی من بە شەهیدی تۆ زۆرترە و نازانم ئەم شەهید فلان شەهید کردو. ئەمانە ئەم جۆرە قسانە زەرەریان بۆ ئەمی قەومی هەیە بۆ زۆر زۆر گەنگە کە یاسایەکە بێ بەرگری دا بەرژەوەندیەکانی نەتەوەیی بکات و سانسۆرێک بەسەر وشانە دانێت کە زیان بەرگری نەتەوەیی و یەکێتی نەتەوەیی گرێت. بەڵێ، باش بوو باسی کۆنگرەی نەتەوێت کرد بەڕاستی کاگار. پێم خۆشە بزانم ئەو ئاستەنگانە چی بوونە ئەو هۆکارەی کە ببنە ئاستەنگێکی ئاوە کە کۆنگرەی نەتەوەی کورد پێک نێت. ئەو ئاستەنگانە کە تا ئێستا بەدی ئەکرێت بێگومان ژێربەژێر دەستی وڵاتانی داگیرکەرێکی ئایە بەڵێ و هەروەها ناخۆکی نێو حیزبەکان و چێشە لەسەر دەسەڵات و هندێک شتی واقعی ئەبینین کە ئێمە مانێنەمانی ئەمڕۆ باشووری کوردستان وەکو حکوومەتی کاسوکەوتی لەگەڵ ئەکرێت. سەرۆکی هەرێمی کوردستان بەڕێزمەسعود بارزانی کە ئەچێتە دەرەوە لە ئاستی پرێزیدێنت پێشوازی ئەکرێ. هەردوو من ئەم سەردانی ئاخری بەڕێزیان بۆ فەرانسا دیتم پەیجی فەرمی سەرۆککۆماری فەرانسا وەکو بەڕێز پێشوازی بەڕێز هۆڵاند فرانس لە بەڕێز پرزیدنت مەسعود بارزانی کەوابوو مادامی ئێمە کەسێک ئاوا هەیە سەرۆکی حکومەتی هەرێمی کوردستانە ئەو بەشەی باشوورە وەڕاستی جیهانەوە پێشوازی دێکرێەوە ڕێزی دێکرێەوە حسابی لەسەر دەکرێ باوێن بێن هەمومان پێشوازی لەو بکەین باوێنە پشتیوانی لەو بکەین. بۆ مانایە نییە کە تۆ پشتیوانی لەو کە پشتیوانی لە حیزبەکەی دەکەی یا تەسلیمی حیزبەکەی دەبێت. لە ئەمڕۆدا بەشەوەدی ئێمە واخوازە کە ئەو کەسەمان دەنگی بڕاکان لە دنیای دەرەوە پشتی بگرین بۆی کێشەکە زیادە بچێتە پێشەوە. لەو کاتە لە باسی کۆنگرێ نێتەوە بێشتێکی مەسەلەی دەوڵەتی کوردی مەترەحانی بەداخەوە بینین زۆر لەمیرە خۆمانە هندێک چ سەرهەڵە کاتن چاوانەکراو و کاسن سەدان ساڵە بڵێن بەسەری هاچووە کەچی دووبارە سەر هەڵداتەوە. ئەمانە هۆکاری ناوخۆین کە بە کوردیەکەی لە ناوخۆمانەوە بەداخەوە عەلی دەبەر عومەر عومەر دەبەر ئەحمەد ئەو دەبەر ئەو تەقریبەن واکەین کە پرۆسەی لەگە دەستی پلانی تێڕێسەرکەوتوو نەبێت کۆسمی بۆ دروستەکەین کێشەی بۆ دروستەکەین وارنێ هارون شتەکە سەر بگرێت و ئێستایش تا ئێستا من هۆکارێکی سیاسیم لە بەڕێوانەچوونی کۆنگرێ نەتەوەیی نەدیوە. تنیا هۆکارەکان تەکنیکین هۆکارەکان دەسەڵاتی حیزبین ئەم حیزب دەڵێ مژمارانم زۆرترە ئەو حیزب دەڵێ مژمارانم زۆرترە و نایەوان بەڕاستی من پێم باشە ئەو کۆنگرە نەتەوەییە هەر لە باشووری کوردستانەوە پێ بێت وا بە بۆچوونی من تەنیا کەسێک کە دەتوانێت لەم کاتە ساتەدا بۆ مانای نیە کەسی دەتوانایێنی هەموو مرۆڤی توانایش پێ بەڵام دەسەڵاتی دەرەوە ئەم بۆ وایە وە ئەخوازێ کە
جناب سرۆک بارزانی سەرپەرشتی ئەو کۆنگرە کار سەرکەوتووترە بە دنیای جەمالیە دێت هەر ئەو نمونەیەک لەبێت بە مبالغە و تەلەفون وادان گینەرانی بەنامەکە واتێنێ بە مبالغەکە بەڵام بەڕێزیان بە یەک تەلەفون توانیان هێزەکانی ئەمریکا بێنە هاولێرەوە هێزی ئەمریکاش بێنێ بۆ کۆبانی تەوە بۆ قسەی دەڕوات تەواوە قسانی بەسەرە بۆیە پشتیوانی کەسانێکە قسانی لەسەرە دەبەژاندینێتەوە یایە بۆیە ئەو کۆسپانە نەمێنێن هەمومان با یەکگرتوو بین و بتوانین کۆنگرەی نەتەوێت بەپەلە بگەین چونکە ئەم ڕووداوانەی ماخرا مانەوە نەمانەوێت ئەرکی بەشێکی زۆری کارەکانی کۆنگرەی نەتەوە ئۆتۆماتیک بەڕێوە چوو کەوابوو ئەم کۆنگرەی نابێت دواخر یانی لەم هەموو کێشاکانە تۆ کۆنگرەی نەبەسوو دواخست ئیتر مانە کورد کەی کۆکە بێتەوە باش کاک عارف وەکو عارف باوەجانی سەرۆکی پارتی سەربەستی کوردستان هیچ ئومێدێکت هەیە لە داهاتوویەکی نزیکدا و کۆنگرەیە بەڕاستی سەرکەوتوو بێ و بەسرێت من هەرگیز وەکو ناوێت ناوێت نابم بەڵام بێگومان کۆسپەر هەیە گرنگی لەوایە بێت کورد برادەری کۆسپانە باوەسێت ناخۆشێکی کە زەق لە نێوان کۆنگرەی نێتەوەیە هەبووە ئەویش دەسەڵاتی بڕێک لە حیزبەکانی باکووری کوردستان و لەگەڵ حیزبەکانی باشووری کوردستان بۆ تایبەت لەگەڵ پارتی دیموکراتی کوردستان و پێکەکە ئەو یعنی ناکۆکی لە دەسەڵات و داڕاشکردنی دەسەڵاتی ئەوە هەبووە بەڵام هەستەکەم یعنی مەجاری ئەوە هەیە کە قسەی تیا بکرێت مەجاری ئەوەیە کە لێبوردی لە هەردوو نابکرێت بۆی ئەوە کۆتایی پێبێت و وەکو باسی چوو لە پرسیاری پێشوتتا ئێمە کام کەس ئەتوانێت هەرچی کۆنگرە بەجیهانی کە ئەو کەسە زیاتر هەڵبژێرین چونکە مەسەلەی کۆنگرەی نەتەوەیی دروستکردنی یەک حیزب نییە مەسەلەی کۆنگرەی نەتەوەی کۆکردنەوەی هەموو چوار پارچەی کوردستان و دروستکردنی زمانێکی گشتی بۆ هەر چوار پارچەی کوردستان بۆیە لە هینێک حاڵەتە بەژۆندیەکانی نەتەوەی لە بەرچاو بگیرێ ئەو کۆنگرە چارەسەر ئەکرێ و کێشەکانی نامێنێت بە ئەو پرسیارە بە شێوەیەکی تر بکەم بەرحاڵ مەبەستم ئاستەنگەکانت لەسەر بڵێن مەسەلەی کۆنگرەی نەتەوەیی بەڵام ئێستا ئەو ئاستەنگانە چین بەڕێز باوەجانی لەسەر لەمەڕ حەڵکردنی کێشەی کورد بەڕاستی بەڕای زینابتان وەڵباسم کرد لە خزمەتان بەڕاستی بۆ نمونە لە حیزبەکانی ڕۆژهەڵات هیچ کێشەیەک نییە و چەندی جار لەم دایش کۆبوونەوەی دەیان حیزب بوو ڕانە بەڕێوە چووە لە هەولێر حیزبەکانی ڕۆژهەڵات هەموو یەکدەنگ بوون کێشەیەکی وان نییە حیزبەکانی باشووری کوردستانیش تاوانەیەک بڵێن یەکگرتوون لەوە هەڵا بەڵام کێشەیەکە هەیە دەستێوارەدانی وڵاتانی داگیرکەری کوردستانە و دروستکردنی اختلاف و کێشەی لە نێو دوو حیزبی گەورەی کوردستان کە باسمان کرد وەتەنی ئەو کێشەی نوکرابینم دەنیا بەڕاستی کێشەیەکی سیاسی بڵێن لە بەرخاڵە سیاسیەکان ڕێکەوتن نەبێت یا بەشی ما لاانێن بخوری و لاانی کێشە بکرێ ئەو شانە بەدی ناکرێت تەنها تۆزێ غرۆژی حیزبی تیا زاڵا و ئەویش قابلی چارەسەرکردنە و ئەویستا ئەو ڕاستیانەی ئەم دوایانی سەرمانی کە ئەو ڕووداوانەی کە ئێستا لە ئارادان و ئەو دەنگوناوە کە کورتێتی لە ئازیهانەوە زۆرەوە زۆرەترە کە حیزبێک پێت باسی ژمارەی بۆ خۆی کار بکەم ژمارە ئەوانە ملیۆنەوە دەبێ ئەوانێ کورسی دەسەڵاتم زیاتر بێ ئەوە ئەو کۆسپانە ئابینم بەداخۆ من ناتوانم بڵێم یعنی کۆسپێکی سیاسی گرنگ هەیە لە ناوچەکە بەڵام بێ بڵاو بپاکێکەمەوە دەستی تێکدان و فیتنەی وڵاتانی داگیرکەری کوردستان بەردەوامە زیاد نەکاکەم ناکات و هەتا هەبوونی کەسانی وەکو قاسم سلێمانی ئەمانە لە ناوچەکە بن ئەوانە زیاتر دەستی تێکدانیان هەیە و زیاتر مەسەلەی کۆنگرەی نەتەوەی خەنانە ترسیەوە کاک عارف پێم خۆشە ئێستا بە گشتی سیاسەتی ئەحزابی ڕۆژهەڵاتی کوردستان چۆن ئەبینیوە چۆن لێکدانەوە چیەوە چۆن هەڵی دەسەنگێنی لە ڕاستیدا حیزبەکانی ڕۆژهەڵات ئازمکردنی لە ئاستی کۆنگرەی نەتەوە وتم کێشەیەکی وانە بەڵام بەداخەوە ئێستا تەنیا ئەو بەشەی کوردستانە لە ئاستی سیاسەتی دنیا و لە ڕووداوەکانە بێدەنگە ئەویش هۆکارەکەی ڕووڕاشکرایە هەتاکو ئەو حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان بەرەیەکی هاوبەش کۆنگرەیەکی هاوبەش هەر ڕێکخراوێکی ناوبنی بە هاوبەشی دروست نەکرێ و یەکدەنگ و یەکگوتار نەبن لە ئاستی جیهان جیهان ناتوانێت هەرگیز بۆ پشوبەوە ڕوو لە ڕۆژهەڵاتی کوردستان بکات و حەتا خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان ژێ ناوخۆی وڵات بەو شێوە ڕاستە هێندێک خەڵکە لایەنگیری حیزبەکانی خۆیانە تاکوتررا بەڵام خەڵک بە گشتی پێشوازی لایەنێک سیاسەت ناکە هەر حیزبە و لە تریبون خۆیەوە شتێک بڵێ بە خەڵک و یەکگرتووی لە نێو حیزبەکانی کوردیانە بێ خەڵکی کوردستانی شتوەک ئامادە نابێنێ خۆپشاندار بکانە ئاڕێسی گەورە بگرێنە نە هەنگامی یاڕێسی گەورە بکات بۆ ئەوەی کە لە ناوچەکانی ڕۆژهەڵاتی کوردستانیش خەیانێکی سیاسی دروست بێت و سرنجی دنیای بەڕاکێشێ ئەم بۆشایی هەیە هەمووشیان هەستی پێ دەکەن بەڵام بەداخەوە تا ئێستا نەچۆتە چوارچەوەی کردارەوە و هیوادارم لەم ڕووداوانەی کە لە باشوور بووی داوە و لەم پێشوازی گەورەی جیهان لە ئاست ڕووداوەکانی باشوور و کۆبانی کوردەکان لە ڕۆژهەڵاتی کوردستان لەلایەن سیاسیەکان و لایەنە مەدەنیەکان هەوڵ بدەن زیاتر لە یەک نزیک بینەوە و هەوڵ بدەن خۆرەکی هاوبەشی یان دروست بکرێت
و ابرم پروژه هیو دارم دو حزب بیا سه حزب تنها خوی با گورس دا گورپان سیاسی باش وان نزنی و او نه حساب هم نه نکات تا اون به که وان کاری ها باشون کار به فکر کری و سنج جهان بوکس مانی دا باشات کسان جرا کشین و هر واحد رو خوشی کنی و کدی باش وان درست بید بله کای عرف تا بوچونه که بلن روشالاتی کردستان لیسادا زور بیدنگی که پیو دیاره ئەوە بە بڕای جەنابتان ئەو بێدەنگی هۆکارەکەی بڵێن یا کەمتەرخەمی ئەحزابی سیاسی لە ڕۆژهەڵاتی کوردستان نییە؟ بەڵێ دیارە وەک ئەرزم کردی بێدەنگی خۆی دوون هۆکاری سەرەکی هەیە کە لە دروستبوونی بێن ئەوەیە کە گۆڕانکاری لەنێو حکومەتی کۆمەڵی نیزامی بێتە ئاراوە خۆپیشاندانی دروست بێ کوردستانەکەشی بژوڕێت ئەمە دەیانێکی ئێستا ئێران لە حاڵەتی دیالۆگایە لەگەڵ وڵاتانی پێنزاییبێک و لە هیچ حالت ایران جالب است. اصلا نه در جالب نرمی پیشان داد. ایران زور اتومبیل زیر کانه سیاست دکانه نوشته که چه شکانی زیادی بوده تا سوریا و بوده تا دوربین عراق و بوده تا اندونزیا. یا برای وای که دو که حد بگشتی جالب نارضایتی که ایران کپر نوار جالب و میگه که جهان رو ایران نمینن. اما نخوی بنای که هکار که برای دیگه شیوط یه نبودی حزب کانه باشلات ئەوەیە کە جۆرەپی نخۆ دروست بوو چالاکی تە حزبیانە تەنها دەنگدانەیەکی زۆر کەمی هەیە بۆیە یەکگرتو تەنها وانگەرە بۆ ئەوەی کە خەڵک و جیهانیش پشوانمان لێبکەن بەڵێ کاک عارف لەو پێم خۆشە بچین لەسەر ئەو هەرچەند نامەوێت لەسەر باسەکە زۆر دوورکەمەوە بەڵام دیارە ئەوەش پێویستە و بابەتی ڕۆژە لە ڕاستیدا ئەو هێرشانەی داعش بۆ سەر کوردستان تا چەند بەرەی کوردی یەکگرتوو کرد بە چوارپارچەی کوردستان بەچوون من حاکمی داعش هەرچەند کە ڕووداوێکی زۆر ناخۆش و دڵتەزێن بوو بە تایبەت ڕووداوەکەی سەر شنجان و دەست بە سەرگرتنی سەدان کچو ژنی کوردستان یزیدیانی کوردستانی خۆشەویستمان جەگەی داخن بەڕاستی ئەمە کارەساتێکن کە ئەمانگەڕێ 90 ساڵ پێش بەڵام دەبێن کە تری شوێنی سەرڕاستی بێت ڕووداوەکانی شنجان چۆن لە کاتی هەشتاکانە ڕووداوەکەی هەڵەبجە کارگەریەکی زۆر گەورەی بوو کوردی لە تاوابێکی زۆر بە جیهان ناسان کارەساتی شنگال و هاتنی داعش بۆ ئەو ناوچانە گرفێکی وا دروست کرد کە مەسەلەی کورد و ئەو پێناسەی ئەو نەتەوە لە ئاسی جیهانەوە پێشکەوێت بۆ بە جیهان بناسرێت و بیسەمێنێ بە جیهان کە ئێمە چی نەتەوەیەکی ئەمە هیچ کۆی یارمەتیدەرێکی زۆری دا و مەسەلەی شنگان و هاتنی داعش لە کاتێکدا ڕووی داوایە لە کاتێکدا هاتوتە ئاراوە کە مەسەلەی تەکنۆلۆژیا گواستنەوەی هەواڵەکان و ڕاستیەکان لە ئاسێکی زۆر زۆر باشە فەرقی زۆر هەیە لەگەڵ هەشتاکانەوە دەکەن کە ئەگەر هەواڵەیەکی ئێرانی مەسەل توانێتی بێتە هەڵبجە لە دەستپێشکە بێ ئەیش بە مەسلحەتی شەڕی خۆی لە نێوان عێراق و ئێرانە هەواڵی بڵاوکردوەوە بەو شێوەی کە خۆی وشتێتی یاکرد پروپاگەندەی خۆی پێکردووە بەڵام ئێستا بە چەرکە و بە سانیە هەواڵێرانی سەتا سەری جیهان لە کوردستان لە نێو سەنگەرەکانی شەڕەوە و ڕاستیەکانە بین ئەبینین لە کوردستانە سێ براوەجاوی بە سەنگەری شەهید دەبێت لە پێناو نیشتمان ئەبینین سەرکردنی کوڕەکەی خۆی ئێوارە تەنیشی وە شەهید دەبێت ئەبینین خۆڕاگری لەم نەتەوە هەیە لە ئاسی جیهانە نمونەی نیو کەمێنەیە بۆی ئەمە کاریگەری زۆر زۆری هەبوو و زۆر کوردی بدە پێشەوە بەڵێ کاک عارف پێم خۆشە دیارە زۆر زارمن ئەو پرسیارە لە سەرەتای هاتنی داعشەوە بەڕاستی حەول دەم کە لە زۆربەی میوانەکانی کەم ئێستاش مەزالێکی باشە کە جەنابەت میوانی بەرنامەی پرسی کوردی و ئەویش پرسیار ئەوەیە کە ئایا داگیرکەرانی کوردستان واتە داگیرکەرانی کوردستان تا چەند ڕۆڵیان هەبووە لە هێنانی داعش بۆ سەر کورد بە ڕای جەنابتان مەبەستمەوەیە کە ئایا داگیرکەرانی کوردستان ڕۆڵیان هەیە لە هێنانی داعش بە گشت کوردی دابکەن بە ڕای جەنابتان وەکو تو ئەگەر دەکرد لە بێ مادەی لە مانگی ششی پار دوازدە شەش بوو وازانم کە مۆسڵ داگیرکەرانیان داعشەوە لەو کاتە بۆ سەرەوە لە نێوان مانگی شەش حەتا دووی هەشت کە کارەساتی شنگالی بەسەر هات مەسەلەی دەوڵەتی کوردی زۆر ئاسانکاری بۆ کرابوو یەکێک لەو خۆشبانەی کە جارە باسی دروستبوونی مەسەلەی دەوڵەتی کوردی ئەکارە باشووری کوردستان مەسەلەی ناوچە داڕاوەکان بوو بەڵام هێزەکانی پێشمەرگا توانیان لەو بۆشایی کە لە نێو سپاکەی مانەکیدا بینرا کە سپیاکی زۆر شکەسوادوو وە نەیتوانی کنترۆڵی شوێنێکرا و سپاکەی بە هەزاران و سەدان خوان ڕادەستی هێزەکانی پێشمەرگە و هەڵاتم بەرەگەڕانەوە ئەو سنگرانی کە جاران هێزی مالیکی لێبوو ناوچەکانی جێ دەسڵاتی حکومەتی عێراقا و ناوچە کوردستانەکانی جێ دەسڵاتی عێراقا و چۆڵکران کورد چۆن ناوچەکانی خۆی هەموو بێتەوە تا جەبەرحەمدین
اما 50% پست پختانی سر واگرانی دولتی باشی کوچانی نارن و سلمدرات عراق سپاکی نیه وحدتی خاشی عراقی پی پارزه کارو همو باگه ایچی باش بوده سوحات بوده که کد بیره دولت و کدی زو سرقاری رو بو و دنیش که جوازی نو پروسه کرد برام ایران بطایبت و پرانی که ایران هاو درا که داعش بشوی بدا بدا بگشی کرده که بو اوی کد هرگیز بیده دولت سر بخوی خوی نکاته و اوشتی که من علیه که من حفته کارا ساتکه حتی شگانه و من بنوسترام دست به یعنی اتوانی بگم دخواهی او قسم دست پیش کردیم کسیم لو باره که رول ایران و حتمی داعش با کدوسان باز کردوا و توی جکار در گوهاری باز اما لصد عصد بود دن کدنی بیری دولتی کردی بو و باسی دولتی کردی بو و هر و هر عرص و خوح عرشی که دستان و عطانه بو که انیز شتوانی به دولتی کردی کنه اما بسی داری که ایسا دستان تیار بود چو که حتمی داعش به سرطا و رو و بغار بو زیادر رو به دستان تک که نام حکومت که ایران دروشی کرده و اصلا شعار ایران به سرطا الله داعش ایران برواتی کلسانی و بران ایران تکیکی کرد که داعش و وعده کرد که داعش هری شبکه برانه کلسانی شروع کرده و کردستان و او ریتوانه و تا ایساش او شرم دوامه بلا که عارف لەلایەک دیارە بۆچوونەکان باسەکەم ئەگەنە ئەوە سیاسەت و کار و یان بۆچوونی ئێمەنیە لە ڕاستیدا کە دەڵێن دەبێت جلهێزەکان پشتیوانی لە داعش بکەن واتە پشتیوانی داعش جلهێزەکان وەکو ئەمریکا و ئیسرائیل و ئەوانە و لەو لاشەوە هەر خۆیان هێرش ئەکەنە سەر داعش جەنابت تا چەند لەگەڵ ئەو ڕایە هەیە و ئایا پێت وایە بەڕاستی ئەوە ڕایەکی بێئینسافانەیە دەرهەق بە ئەمریکا و ئیسرائیل و کە داگیرکردنی کوردستان دروسییەکەن یان باسی لێوەکەن یان واخەن شتێکی وا هەیە و ئەو هێزانە لە پشتی داعشن وەگەر لە پشتی داعشن چ بەرژەوەندێکی ئەوان تێدا داعش بۆ ئەوان من لەو ڕوان لەبەر ئەوەی دیارە قسە زۆرە کرێ قسەی سەیر زەمانە زۆرە کرێ قسە زۆرە وەکێ بەڵام ئێستا تا باوەڕ لەگەڵ سوانە بێت ناتوانێت باس کات بەڵێ بۆ نمونە باس لە دروستکردنی ئەم قاعدە دەکەن لە وەکی خۆیان لەسەر ئەو ساڵەکە و بنلادن بە دژی دروستکردنی شەخصی بنلادن لەگەڵ قاعدە بە دژی ڕووسیا بەڵێ لە سەر دەمانە بۆ نمونە ئەمریکا کێشێکی گەورەی لەگەڵ ڕووسیا بوو ڕووسیا وەڵامدەری ئەمریکا نەبوو هەر بۆیەش ئەمریکا هەوڵی دا ڕێکخرا و گروپی پەنڕەو دروست کرا بووی کە بەرامبەر بە ڕووسیا بەکارهێنێ یەکێتی سۆڤێتی پێشوو پاشان لەم سەر دەما ئەمریکا هیچ کێشێکی لەگەڵ عێراقا نیە عێراقا قودرەتە نەبوو وەڵامدەری ئەمریکا نەبێت یان لە خەتی ئەمریکا بترازێتە هێزێکی بۆ دروست کرا بۆ تێگانی حکومەتەکەی عێراق لەبەرەوەی بۆ خۆی ئەمریکا لەبەرەوەی بۆ خۆی دەستی لە تێگانی عێراقا بووە لە ڕووخانی ڕەژیمەکەی پێشووتری هەبوو ڕەژیمی داناوە ئەو بەڕێی هەوڵەدان بۆ چوونی من ڕژیمەکەی عێراق ڕژیمێکی سەرکەوتوو دوور نێنێتەوە بەڵام دێ بێگومانە دەخۆشی ئەکتیاوێت ئەوە بەژەوەندی ئەمریکا وا بووە بەڵام لە بڵانی ئەمریکا هێزێکی ئاوا دروست کرا بۆ تێکدانی ناوچە سوننیەکان بە تایبەت لەم حاڵەتا بۆیە هیچ ئەخلاقی سیاسی بڵا ناکات وهەروەها ئیسرائیلیش بە حوکمی ئەو کێشەی کە هەیەتی لەگەڵ وڵاتانی عەرەبی یا وڵاتانی بەناو ئیسلامی کە خۆیان بە دژی ئەمریکا زانیوە هیچ وەختێ ئامادە نیە حرەکەتێکی ئیسلامی دروست کات ئەو کارەکەتا حرکت سمندر همیت همو وطن جهانی که داره و منظری به همو وطن جهانه بای کس بوا گوره با خواهیم روز نکن با هم گمان جوان نیه که لوانه لعین حالات تکنیک وان شازه نیه لو تکنیکا در تکنیکی خواهیم هدید با این شرکه اخرکه برای که چه که بسی که به یا چه که به هاوی بای لو رگه و خواهی تیلی پی بناسید و شرکه گوره کن کرد آنش همش گمانه احتمالا برام بخود روز کدن لو روانی بیان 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 نەی ئیسرائیل دروستی کردن بەڵام هێزێکی کەمیش نی داعش وایە یەکەمین ڕێکخراوی دروستکراون کە لە 90 وڵاتی هاوبەش یعنی مشەکەمی تیایە ئەسەن مێنێکی زۆر زۆر گەورە لە دروستبوونی داعشا هەیە بۆ نمونە داعش توانیەتی دەست بەسەر چەکی لان یەکەم 30% هەموو چەک و تەقەمەنیەکانی عێراقا ببێت لە حاڵێک ئەوانە مالیکی ئەو چەک و ئەسلحانەی بە پێ ئەو زانیارانەی کە باس کراونی هەش بیستومانە تازە بە تازە لە ڕووسیای کڕیون ئەو زۆربەی ئەو شتانە هێشتا لە نایبێن دەرناهاتراوبوو لە مەغزەی ماوادە کراون بووی داڕش پێێن بەسەر هێزەکانی عێراقا بەڵام هەموو بە حازی و پاکەتی داعش چاتە سەری و گرتی و بلدی و یعنی ئەم زانیاری و مەعلوماتان و حاتمی ئەم هێزانە ئەنواشک و گومانی تیا دروستەوێت کە دەست ئێرانی تیارەیەوە مەبەستی ئێرانیش دەوڵێ لە ناوچە سوننیەکانی عێراق لە ئارانی دروست بێ تا ئێران ڕوو بیانەوە و پاراستنی مەزارگەی شیعەکان بێتە عێراق وانیشە لە عێراق نێنێتەوە وەکو ئەمریکا ڕۆڵی هەبێت لە عێراقا ئێرانیش همیشه که برکیه کار کردن میکرد خود کو قدرتی نداشت که ایشان داد به من زیادش کو گمانم داشت که دنیا هزکانی مالکی به برای ما ایران بود یا وادس ایرانی که همیشه بعد روز بودی داشت
بله زۆر سپاس کای عارف چوومەوەی بەرنامەکەمان بەرەو کۆتایی ئەڕاپیم خۆشە ئەو پرسیارەت لێ بکەم وەک کۆتا پرسیار کە داهاتووی ئەوشەڕە چۆن نەبینین داهاتووی ئەوشەڕە لە کوردستان چۆن نەبینین واتە داعش و ئەوەیکی زۆر پولە کێشێت و دیسان ئەم شەڕە دەستی چەند وڵاتی تێک دەرەوە کۆبین نیسان نزیک بە 55 وڵات لە هاوپەیمانیەکان بە دژی داعش و خەڵکی 90 وڵاتیش کە هەموو وڵاتانی وە هاوپەیمانیشن بە لێدانی داعش لەم نێوە ڕێکخراوەدا هەیە بۆ ئۆتۆماتیکان خەڵکانی کە لە هەردوو سەرە هەموو هاوبنەی ڕێگەزانی هەردوو وڵاتن بێ ئەمە کێشەیەکی زۆر درێژخایەنە و ئەمنێت و سیکورەتی زۆربەی وڵاتانی دنیا ئەگۆڕێت بۆ هینە یاسای دروستەکان ئەگرە وەکو یاساکانی دوای شەڕەدوانی جان هندێک گۆداری گرنگ بە ناوچەکە ڕوودەدات و بێگومان چەند وڵاتشی بەدەمەوە ئەچێت و ئەمنێتی زۆر وڵات بە بۆچوونی منە پێوێتە مەترسیەوە هەر وەکو ئێستا لە یەمەن منە ڕووسیەکان لە یەمەن ئەو ڕووداوانەی کە لە عێراق و سووریا ڕوودەن قۆسێکی و دەستخوایان ڕۆشێن لە ناوچانە کۆنتۆڵکە زۆر ڕووداوی دیکە بەڕێوەن کە ئیمانیەت دروست بکەین و گۆڕانکاریەکی زۆر لە ناوچەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست دروست بکەین و چه هێزی هاوبەشی چەند وڵاتی دروست بکرێتەوە بەڵێ زۆر زۆر سپاس بۆ ڕژاوی بەڕاست عارف باوەجانی سەرۆکی پارتی سەربەستی کوردستان زۆر سپاس زۆر سپاس بۆی بینەریش ئازیزان کە تا ئێستا بینەری بەرنامەی پرسی کورد بوون خۆشەویستان تا بە گەشتنەوەیەک تر هەر شاد و بەختەوە ئامانجی ستراتیژیکی بزوتنەوە زوتنەوەی کۆماری خوازی ڕۆژهەڵاتی کوردستان زوتنەوەیەکی تازە دامەزراو و کراوە بە خاوەن پێکاتەیەکی ڕایەڵکێی کۆمەڵایەتیە ئەو زوتنەوەیە لە پێناوی بە ڕۆژکردنەوەی بنچینە و بنەمافکری و فەلسەفیەکانی سەردەمی کۆماری کوردستان و پێشەوای گەورەی کوردان قازی محەممەد پێکاتووە زوتنەوەی کۆماری خوازی ڕۆژهەڵاتی کوردستان وەک زوتنەوەیەکی نەتەوەیی خاوەنی پەیامی دەستەبەرکردنی دەسەڵات و سەروەری سیاسی بۆ نەتەوەی کورد لە ڕۆژهەڵاتی کوردستانە ئەم بزوتنەوەیە ئاکامی خوێندنەوەی خەسارناسانە لە جوڵانەوەی ڕزگاری خوازی نەتەوەی کورد لە خۆرهەڵاتی کوردستانە زوتنەوەمان خاوەنی ستراتێژیەک دەنگی سازی لە پێناو دەستەبەرکردنی سەروەری سیاسی بۆ کوردی ڕۆژهەڵاتی کوردستانە بۆیە لەم ڕاستایەدا هەوڵدان بۆ خوڵقان و ساختکردنەوەی یەکدەنگی و هاودەنگی نەتەوەیی لەسەر ئاست و بناخەی پاراستنی فرەڕەنگی و جۆراوجۆرەتی کۆمەڵگای کوردی یەکێک لە خاڵە ستراتێژیەکانی بزوتنەوەکەمان تێکدێنێ دەستەبەرکردنی سەروەری سیاسی و نەتەوەیی واتە مافی دەسەڵاتی سیاسی و خۆبەڕێوەبەری بۆ نەتەوەکەمان لە ڕۆژهەڵاتی کوردستان بە ئامانجی بزوتنەوە پێناسە دەکرێت ئەو مافە لەسەر ئەساس و بنچینەی ئەسلی مافی دیاریکردنی چارەی خۆنووسین لە شکلی ممکنی خۆیدا دەستنیشان دەکرێت ئەم ئەسڵە بە لەبەرچاوگرتنی ریالیزمی سیاسی بۆ لە چوارچێوەی هەلومەرجی سەردەمدا چەق دەبەستێت مەبەست لە شکلی ممکن و گونجاو بۆ مافی دیاریکردنی چارەنووس خۆستنەوەی دەرفەت و هەلومەرجی گونجاوە کە ئەم هەلومەرجە ڕەخسێنەری دەستەبەربوونی مافی چارەی خۆنووسین دەبێت کە لە یەکێک لەو چوار شێوازانەدا پێناسە دەکرێت ئەو چوار شێوازە بریتین لە خودگردانی ئۆتۆنۆمی فێدراڵی و سەربەخۆیی مێتۆد بە شێوازی خەڵاتی بزوتنەوەی کۆماری خوازی لە پێناو دابینکردنی ئامانجی ستراتیژیکی بزوتنەوەدا خەباتی ئاشتی خوازانە و دوور لە گرجی و رادیکالیزم لە مێتۆد و شێوازەکانی خەبات لە پێناوی دابینکردنی ئامانجی ستراتیژیکی بزوتنەوە باژمار دێت
لم پیوندی دا ارگانیزه کردنی خباتی کوملانی خلق به شکل و شوازی خباتی مدنی و نافرمانی مدنی کالگری پیامی معفخوازی و شوناسخوازی و مفید صلاتی سیاسی و شکل و شوازکانی خباتی عشتی خوازانی بزودنوا پیناسه دکن. زودنوی کماری خوازی روشلات کردستان و چار اثر کردنی پرسی کرد در ایگای دیالوگ و اوتویش دگل در صلاتی نواندی آماده یا تابل کو دوستینه کی کراو مروانه در هنری خباته کی تازه بولی اکتگیشنی و پیگیشنی عشتی خوازانه بید. بو علم راستای دا به مبستی نشاندانی سیمای عشتی خوازی و گیانی پیامی رواو ماب خوازانه لبردمیار و نیار دا درشمی روخان و نمانی در صلاتی نواندی لبرنامه کاری سیاسی بزودنوا ولادنیو تیدانا گنزینه.